I think today we are going to celebrate a miracle, your miracle. تایبەت مەندی کوردستان هەمیشە لەلایەن ئەوڵاتانی هاوپەیمان و دۆستی هەرێمی کوردستان لە بەرچاو گیراوە و ئەم ساڵەش بە هەمان شێوە گرنگیەکی زۆریان بە هەرێمی کوردستان داوە. Personal relationships with the government are very strong, so every time I have the opportunity to meet my colleagues from Iraqi Kurdistan, I take that opportunity. Very productive, in a very friendly atmosphere. Yeah. We discuss many issues. We have very good relations. گەورەترین مەترسی ئێستا هێشتا پێمان وایە داعشە. کە مەترسیەکی گەورەیە نەک تەنیا بۆ عێراق و ناوچەکە بەڵکو بۆ دنیا هەمووی و باسی ئەو تەحەدانامان کردووە کە ئێستا ناوچەکە تیاندا تێدەپەڕێت بۆ ڕووبەڕووبوونەوەی ئەو مەترسیانە.